کاک ئارام سەعید فەرموو بن. چەند جوانی تۆ وەک یاد و بیرەوەریەکان، وەک ڕۆژانی پێکەوەبوون، وەک جوانیەکەی تەمەنت، یان وەک تەلیسمی نێوان ژیان و فەنابوون، چەند جوانی تۆ وەک خەزانی ئەم وەرزەی کۆچی ناوادە، وەک ڕەزی تەرزی خەمێکی سادە. وەرە و ئیتر مەڕۆرەوە بەو هەموو ئومێد و خەیاڵ و ئەندێشە و خەونە زۆرەوە چۆن ئەتوانی بچیتە ناو گۆڕەوە؟ ئامادەبوانی خۆشەویست ماتەم گێڕان بەخێر بێن، سوپاسی ئامادەبوونتان دەکەین بۆ مەراسیمی ماتەمینی کۆچی ناوادەی هاوڕێ و هاوکار و هاوپیشەمان جوانەمەرگ کاکە هێرش سەنگەری. ئەمەوێ پێش هەموو شتێ بڵێم بەڕاستی زۆر موعەزەبم، هەستێکی زۆر ناخۆشم هەیە کاتێک لە مەراسمێکی لەم جۆرەیا باسی مەرگی یەکێک لە هەرە نزیکترین هاوڕێ و هاوپیشە و هاوکارەکانت بکەیت. ئەمەی کە ئەمڕۆ ڕێکمان خستووە وەکو هاوڕێیانی کاک هێرشی جوانەمەرگ وەفایەکی زۆر بچووکە بۆ ئەو خزمەتەی کە بەم شارە و بە چەند دەزگایەکی ڕاگەیاندنی هەرێمی کوردستان و ئەم شارەی کرد. وەفایەکی زۆر زۆر بچووکە بۆ ئەو تەمەنە زۆرەی هاوڕێیەتی و هاوکاری و هاوپیشەیی کە لەگەڵ ئەو هاوڕێ جوانەمەرگەدا بەسەرمان برد. ئەمەوێ پێتان بڵێم کە ئەگەر زروف و دۆخەکە بەم جۆرە نەبوایە، دڵنیام شایستەتر بوو کە مەراسیمێکی گەورەتر و مەراسیمێکی گەورەتر ساز بکەین و دۆست و هاوڕێ و هاوکارەکانی زیاتر ئامادە بن، بەڵام خۆتان ئەزانن بەهۆی زروفەکەوە ڕەنگە هەموو کەس نەتوانێت لێرە ئامادە بێت. بە ناوی هەموو خەڵکی سلێمانی و پارێزگاکەمانەوە پرسە و پەژارە و ماتەمینی و هاوبەشی خەمی خۆمان بۆ کۆچی برای خۆشەویستمان ڕۆژنامەوانی بەڕێز کاکە هێرش سەنگەری و هەموو ئەو ئازیزانەمان دەرەبڕین کە بەهۆی کۆرۆناوە بێ یا بەهۆی هەر هۆکارێکی ترەوە بێ گیانیان لەدەستداوە. ئومێد دەکەین ئەمە دواناخۆشی هەموو لایەک بێ، ڕۆحی بەڕێزیان شاد بێ، ڕێز و خۆشەویستیمان بۆ خانەوادەکەی هەیە، بۆ هاوڕێ بەڕێز و عەزیزەکانی هەیە، بۆ هەموو ئەوانە هەیە کە ڕۆژێک ناسیویانە و ئومێد دەکەین بەرگی کەستان نەبینین. بەڕێزان ئێمە ئیستا لەبەردەم هەڕەشەیەکی زۆر جددیین، هەڕەشەیەک کە هەر ڕەخنە و گلەیی و پێشنیازێک ناتوانێ بە ئاسانی ڕەدی بکاتەوە و ناتوانێ بێ بە ئەڵتەرنایتیڤێک بۆ چارەسەر. تکا لە هەموو لایەکتان ئەکەم هەموومان بیرمان بکەین بە یەک، بە بیرێکی ئینسانیانە، ئەخلاقیانە، نیشتیمانیانە تواناکانمان کۆبکەینەوە بۆ چارەسەرکردنی ئەم بارودۆخە. بارودۆخەکان بەرەو مەترسیدارتر ئەڕۆن. بەرەو ئاسایی بوونەوە ناڕۆن، چونکە تەنیا کۆرۆنا نییە کە ئیستا هەڕەشە لە ژیانی خۆشەویست و ئازیزەکانمان ئەکا. بارودۆخی خراپی دارایی و ئابووری، تێکچوونی شیرازەی کۆمەڵایەتی و ئاسایشی کۆمەڵایەتی، تێکچوونی ئارامی دەروونی تاکەکەسەکانی ئێمە، بێباکی لایەنە سیاسییەکان و سیستەمی حوکمڕانی لەم وڵاتەی ئێمەیە، زاڵبوونی حیزبڕانی بەسەر حوکمڕانییە، زاڵبوونی دەسەڵاتدارێتی بەسەر دەوڵەتدارییە، بارودۆخێکی دروست کردووە کە خۆی لە جیاتی بێ بە هۆکاری چارەسەر بۆ بە هۆکاری خراپ بوونی تۆخی دۆخی تەندروستی. ئەوەی کە لە ئەمڕۆ و لە ڕۆژانی ڕابردووە لە سلێمانی ئەیبینن هۆکاری سەرەکی ئەگەڕێتەوە بۆ بارودۆخی دارایی و ئابووری. کەمتەرخەمی لە کەرتی تەندروستی ئەم پارێزگایە و هەرێمەکەیا نییە بەڕێزان من بە ئەمانەتەوە ئەمەتان پێ ئەڵێم. ئەوەی ئەو بەڕێزانە بە خۆنەویستانە و خۆبەخشانە، پێشمەرگانە و جوامێرانە و شکۆمەندانە کردوویانە، زۆر دەگمەنە کەسێک لە ماڵەکەی خۆیا بەرامبەر خۆشەویستەکەی یا بەرامبەر باوکی یا بەرامبەر خێزانەکەی یا بەرامبەر دایکی یا بەرامبەر هاوڕێیەکی کردبێتی، بەڵام. بە ناوی بنەماڵەی هێرش لالە حەمە سەنگەری بەخێرهاتنی هەموو لایەکتان دەکەین بۆ بەشداری لەم مەراسیمە و بەشداری و هاوخەمیتان بۆ لەدەستدانی کۆچی لەناکاوی جوانەمەرگ کاکە هێرش. هێرش ڕاستە کوڕ و ڕۆڵەی ئێمە بوو، بەڵام ئەو لە چەند ساڵی ڕابردوودا بەشی زۆری کاتەکانی لە شاری سلێمانی و چەند دەزگایەکی ڕاگەیاندن بەسەر بردووە. چەندێک موڵکی ئەمە بووە، ئەوەندەش موڵکی هاوڕێ و دۆست و هاوپیشەکانی بووە. سەرەڕای ئەو کۆستە گەورەی ڕووبەڕووی ئێمە بۆوە، بەڵام هاوبەشی و بەشداری و هاوخەمی دۆست و کەسوکار و چین و توێژە جیاوازەکانی خەڵکی پارێزگای سلێمانی و گەرمیان و سەرجەم ناوچەکانی تر لە مەراسیمی بەخاکسپاردن و گەیاندنی هاوخەمی و سەرەخۆشی خۆیان لە ڕێگای سەردان و پەیوەندی و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە تا ڕادەیەک سەبووری بە ئێمە بەخشی. لە کاتێکدا سوپاسی هاوخەمی و ئامادەبوونتان دەکەین، داواکارین هەرچی زووە لایەنە پەیوەندیدارەکانی حکومەت و حیزبە دەسەڵاتدارەکانی ناوچەکە بێنە سەر خەت و ئیجرائاتی یاسایی و پێویست بەرامبەر بەرپرسانی تەندروستی گەرمیان ئەنجام بدەن لە بەرامبەر ئەو کەمتەرخەمی و گلەی و ناڕەزایانەی ڕووبەڕووی ئەو کەرتە بۆتەوە لە گەرمیان و گۆڕانکاری لە بەرپرسی تەندروستی گەرمیاندا بکرێت و کەسێکی تر لە شوێنی دابنرێت کە لە ئاست خزمەت و دڵسۆزی خەڵکی ناوچەکەدا بێت. کاک ئەبو کاروان فەرموو گەر جەنابیشت.